خۆشەویستان، لە تەوەرەی یەکەمی پڕۆگرامەکەی ئەمڕۆماندا بابەتێکی گرنگ و هەستیار کە وابەستەیە بە ژیانی تاک بە تاکی کۆمەڵگەوە هەر لە تەمەنی سەرەتای کەسەکانەوە هەتاوەکو ئەو دەقەی کە دەمرێت بابەتێکی گرنگە بەڕاستی ئەویش وەرزش کردنە وەرزش لێرە و لەوێ زۆر باسەکرێ گرنگی بۆ زۆر بابەت باسەکرێ ئێمە ئەمڕۆ جگە لەوەی بەگشتی باسی ئەم بابەتاکەین بەڵام بەتایبەت فۆکسە خەینە سەر وەرزش و بەهێزکردنی سیستمی بەرگری جەستە ئایا بزانین وەرزش کردن چ پەیوەندیەکی بەم بابەتەوەیە ئایا بەرگری جەستە تەنها بە خۆراک و تەنها بە دەرمان بەهێزە بێت یا نەخێر ئێمە ئەتوانین لە ڕێگەی وەرزش کردنیشەوە تەندروستی لاشەمان بە گشتی بپارێزین و ڕێکی بخەین و لە ناویشیاندا بە تایبەتی سیستمی بەرگری جەستەی مرۆڤ. بە میوانداری زۆر بەڕێز کارزان داود ڕاهێنەری لەشجوانی و ماستەر لە بواری ڕاهێناندا کە بە سوپاسەوە لە ستۆدیۆ لەگەڵمانە ئەم تەوەرەیە گەنگەشە ئەکەین. کاک کارزان بەخێر بێیت. سڵاوی خواتان لێ بێ، سڵاو لە هەموو لایەک. یاخوا بەخێر بێی. باس لە وەرزش زۆر ئەکرێ کە گرنگە. سواز بۆ خوا ئێستا وشیاریکی باشیش لە نێو کۆمەڵگە کۆمەڵگەکانە بە گشتی و کۆمەڵگەی کوردیش بەوەی کە خەڵکێک ئەبینی بەیانیان لە پارکەکانە لەسەر شەقامەکانە لە کەژ و کێوەکانە شاخ ڕەویەکەن پیادە ڕەویەکەن کۆمەڵک هۆڵی با بڵێن وەرزش و جیم و لەش جوانیمانێ ئەمە نیشانەی ئەوەی خەڵک گرنگی پێدا با پرسیارەکە لێوە دەست پێ بکەین وەرزش چ پەیوەندیەکی هەیە بە سیستمی بەرگری جەستەمانەوە؟ سڵاوتان لێبێ. پرسیارەکە زۆر جوانە. لە ڕاستیا خۆی ئەگەر وەرزش کۆکەیتەوە مەفهومی وەرزش لەش ساغیە. هۆکارەکان وا ئەکا مەسەلەن وەرزش کردن هەموو کەسێک کە بیەوێ نیەتی هەبێ وەرزش بکا بۆ لەش ساغیە و ئیلا ئاخری و بۆ شتەکانی ترە مەسەلەن ستایلی جسمی جوانەکا لەشی جوانەکا لەگەڵ ئەوەیە چاککردنی ئەتوانین بڵێین سیستمی بەرگریەتی کە وەرزش وا ئەکات دایمە دکتۆرە بەڕێزەکان هانی نەخۆشەکانیان بە پێی پێویستی خۆیان بچن بەرەو وەرزش کردن هەڵبەت ئەمە هۆکارێک هەیە بۆ ئەوانی کە وا ئەکا وەرزش بکەن ئێمە خۆمان ئەزانین و هەموو کەسێکیش ئەوە زانێ کە وەرزش کردن کە بابەتی تەندروستیەکەی ئێمە لێک بینەوە لێیانی دڵ زیاکە تەوژمی خوێن زیاکە لەگەڵا ئۆکسجین و خواردنێکی زۆر ئەچێ بۆ پەلەکانی لەش کە ئەمانە واکەن کە تەندروستی بەرەو باشتر بڕوا. ئەمە لە لایەکەوە. لە لایەکی ترەوە بابەتی بەرگری جەستە، ئێمە خۆمان ئەزانین بەردەوام خانەکانی لەشمان بەرەو تێکشکان ئەڕوا و دروست ئەبێتەوە. وەرزش هانی ئەم شتە ئەیا کە بەرەو باشتر بڕوا. بەرگری جەستە بەرەو باشتر بڕوا. خانە خڕۆکە سپییەکان کە ئێمە دایمە هەمیشە باس لەوە ئەکرێ خڕۆکە سپییەکان جەنگاوەرێکی جسمی ئینسانن و لەشی ئینسانن. وا ئەکەن هانی ئەم خڕۆکانە بەن بەرەو زیاتر بڕۆن و بەردەوام لەش بەرەو چالاکتر بڕوات. ئێمە لێرە و لەوێ بیستوومانە ڕەنگە بڵێن کابرایەکی وەرزشکار یان با جۆرێکی تر بڵێین زۆر بە سادەیی باسی کەین دکتۆرێ نەخۆش ئەکەوێ شتێکی زۆر ئاساییە وەرزشکاریش عەینەن شت نەخۆش ئەکەوێ ئەمانە شتێکی نۆرماڵن بەڵام چاکبوونەوەی وەرزشکارێک و لەشێکی تەندروست و وەرزشی فەرقی هەیە لەگەڵ چاکبوونەوەی کەسێک کە هیچ شتێکی نەکردووە. ئێمە لێرە و لەوێ بیستین دایمە وەرزشکار تووشی پێکانە بێت، تووشی نەخۆشییە بێت، بەڵام چاکبوونەوەیان ئەتوانم بڵێم خێراترە. جگە لەوە پەککەوتنیان لە کاتی نەخۆشیەکەیا وەکو کەسێک نییە کە وەرزش نەکا، ئەتوانم بڵێم بەرگەیەکی باشتر ئەگرێ. لێرە و لەوێ هەموومان بینیومانە و بە خۆشحاڵیشەوە ئێستە خەڵکانێکی زۆر لە کۆمەڵگەی ئێمەیا چاو لە کۆمەڵگەکانی تر هەوڵەیەن وەرزش بکەن بۆ ئەیانەوێت جسمێکی جوانیان هەبێت لەشێکی تەندروستیان هەبێت و ئیسفادەشیان لەمە کردووە بۆیە کردویانە بەڕاستی هەمیشە من ئەڵێم وەرزش کردن واتە ئیهتیمام بە خۆدان ئیهتیمامیش چۆن ئەدرێ بە خۆ و چۆن هەوڵەی لەشێکی جوانت هەبێ ئاوا تەندروستێکی باشیشت هەبێ هەمیشە ئەمانە پەیوەستن پێکەوە دایمە. زۆر باشە مامۆستا کارزان ئەو پرسیارە بکەین لێرەدا ئەو وەرزشەی کە بۆ لایەنی تەندروستی ئەکرێ جیاوازی هەیە لە وەرزشەی کە بۆ منە کەسێک بۆ لەش جوانی ئەیکا یان کامیان سوودی زیاترە بۆ کەسەکە؟ خۆی لە ڕاستیا توانین بڵێین هەمووی هەر بۆ بابەتی تەندروستیە بەڵام نیەتەکان جیاوازن ئێمە هەر چەنەها کەس ئەبینین. کۆمەڵێک کەس هەیە وەرزشەوانە بەڵام وەرزشەوانێکی تەنها بۆ سەحەتی خۆیەتی ڕۆیشتنێک ئەکا یان هاتوچۆیەک ئەکا یان لە باخێکا یان لە هۆڵێکا هەنمانە یاریزانی جەماعیە یاریزانی دوو گۆڵی و نازانم بالە و یاریە جەماعیەکانە هەمانە یاریزانێکە لە هۆڵەکانە و لەش جوانیە بەڵام لە ڕاستیا ئەسڵی هەموو وەزعەکان بویستیت لێکی بەیتەوە تەنها سەحەتەکەیە سەرەتا پاشان ئامانجەکانی ترە بەڕاستی هەمیشە لەش ڕێکیەکە هەمیشە سەحەت و تەندروستیەکە پێشەموێتی چونکە بەڕاستی ئامانجەکان ناپێکی ئەگەر سەرەتا لەشێکی تەندروستت نەبێ. بەس زۆر جاریش بینیمان کەسێک لەبەرەی لەشی جوان بێ ڕەنگە پەنا باتە زۆر هۆکاری تر لەوانە هەندێک شت بەکار بێنێ کە زەرەر بە لایەنە تەندروستیەکەی بگەیەنێ مەبەستی من ڕەنگە لەو لایەنەوە بێ زیاتر. خۆی ئێمە لە هۆڵەکانا چەنێکە مەسەلەن ڕاهێنەرین و ئەبینین ئەتوانم بڵێم پۆلێنی بکەین چوار جۆر کەسمان بۆیەت کە بۆ هۆڵەکان یەن. کەسانمان هەیە وەزنێکی زۆری هەیە لاشەیەکی قەڵەوی هەیە یەت وەرزش ئەکا. بۆی وەزنێ دابەزێنێ بە پێچەوانەوە کەسانمان هەیە زۆر زەعیفە یەت وەزن زیاکە کەسانی ترمان هەیە مەسەلەن نەخۆشە دکتۆرە بەڕێزەکان ناردویانە لەوێ وەرزش بکەن مەسەلەن پاش نەشتەرگەریە یان joint ەکانیان کێشەی ماسولکەیان هەیە و کە بە وەرزش بەرەو باشتر کەسانێکی ترمان هەیە وەکو هەموو کەسانێکی ئەتوانم بڵێم زۆرینەی هۆڵەکە ئەوانە ئەگرێتەوە کە هەنێ زیایان هەیە لە هەنێ بەشی ترە. کە ئەمە وای کردووە وەرزش بکا بۆی ئەوەی ئەیەوێت ڕێکی کاتەوە. جا بێمەوە سەر پرسیارەکەی جەنابت کە ئەڵێی کامیان باشترە، ئەتوانم بڵێم هەمووی باشترە بە تایبەتی جەنابت باسی کۆمەڵێ مەوادت کرد کە هەوڵێن بیخۆن و بۆی جسمێک و لەشولارێکی جوانیان هەبێ، ئەمانە جیاوازن. من هەمیشە وتومە کۆمەڵێ وەرزشەوان هەیە بەشداری بتوڵات ئەکا و بەشداری یاریەکان ئەکات و مسابەقە عالەمیەکان ئەکا پێویستە ئەو شتانە بخوات چونکە تەکمیلەی خواردن تەبعەن وەرزش ئەبەسرێتەوە بە خواردنەوە یانی هۆکارێکی زۆر زۆر ئەساسی خواردنە تەکمیلەی ئەو شتەی بۆ ناکا کە ئەیەوێ تۆپەڵی ماسولکەکانی ئەوێ گەورەکا بەڵام بە تەنیا خواردن ئەو بابەتانەی بۆ ناکا بۆیە پەنا باتە بەر supplement ەکان ئەویش بە ڕاهێنەر و بە پرسکردن بە دکتۆر و هەموو بابەتەکان چونکە ئەمانە شتێکی زۆر وردن عالەمێکی گەورەیە بە تایبەتی بابەتی تەواوکەرە خۆراکیەکان لەبەرئەوە ئەو کەسانە دایمەن مەبەستێکیان هەیە و بتوڵەیەکیان هەیە شتێکیان هەیە بۆیە واکەن و پێویستیشە بیکەن چونکە پێی ناگەن بەڵام بەگشتی بەگشتی ئەو کەسانەی کە ئێمە باسی بەشی ناوەی جەستە بکەین کە سوودەکانی زۆر زۆر پێویستە ئەوانەیە کە ئەو کەسانەن کە cardio ئەکەن مەسەلەن یاری ماوە درێژ ئەکەن ڕۆیشتن ئەکەن پاسکیل ئەکەن یانی زۆر بابەتی تر هەیە مەلە ئەکەن کە ئەمانە وا ئەکەن جەستەیەکی باشیان هەبێت لە ناوەوە بۆ نمونە کێشەی چەوریەکانیان نییە کە بەم بابەتانە ئەڕوا LDL کۆڵسترۆڵە triglyceride ە چەوریە باشەکانن کە ئەمانە بەرز و نزمەکان کێشە بۆ ئینسانەکان دروست ئەکەن لێرەو لەوێ ڕەنگە بیستبێتمان و حەقیقەتیش وایە زۆرینەی خەڵک بەدەست کێشەی چەوریەکانی و کێشەی جگەر و ئەم بابەتانەوە بەهۆی خواردنەوە هەیەتی پەنا باتە بەر هۆڵەکان و وەرزشەکان بۆ ئەوەی لەمانە نەجاتیان بێ بەڕاستی. زۆر باشە تۆ باسی ئەوەت کرد کە بۆ کەسێک کە نەخۆشە یان با بڵێین کەسێک ئەگەر نەخۆشیش نەبێ بۆی تووشی نەخۆشی نەبێ سوودیە بەڵام ئێمە زۆر جارە بیستین کەسانێک هەن خاصەن ئەمای کە تۆزێک تەمەنیان هەڵکشاوە گرفتی دڵیان هەیە یان گرفتی جومگە و ئەژنۆ و بڕبڕ و ئەمانیان هەیە زۆر جار بیستومانە دەو پێیان دەوترێت ئیسراحەت کەن خۆتان هیلاک مەکەن ئەوەندە ینی مەجوڵێن یا ئەوەندە مەڕۆن لەبەر ئەوەی کە تەندروستیتان تێک نەچێت. بەڵام ئەبینین لە هۆڵەکانی وەرزش هەندێک کەس هەیە گرفتی دڵیشی هەیە بەڵام پێی وتراوە وەرزش کە، گرفتی دیکەی هەیە پێی وتراوە وەرزش کە، ئەمە چۆن ڕێگەخرێ بە پێی و ئەزموونەی ئێوە؟ بەڵێ خۆی بالضبط جەنابت ڕاستەکەی کەسان یەن بۆ لامان ئەو کێشانەیان هەیە و تەمەنیشیان لە سەرەوەیە بە پێی کەسەکان فەرقەکە یانی پێویستە ڕاهێنەرە بەڕێزەکان بە عام بە گشتی پرسیار بکەن. دکتۆر مەبەستەکەی ناردنی ئەم کەسانە بۆ چیە؟ چونکە جاری وایە ئەگەر ئێمە وەکو کەسێکی تر سەیریان کەین ڕەنگە بۆ چاکردنی شتێک ناردبێتیان و زەرەری خراپتر بەین. لەبەرئەوە بە پێی پێویستیەکان ئێمە ئەبێ قەرار بەین لەسەر شتەکان. بۆ نە هەنێ کەسانمان هەیە تەمەنیشیان هەڵکشاوە بەڵام چەوریەکانیان بەرزە کە تەئسیر لە دڵیان ئەکا. بۆ نمونە LDL یان بەرزە، دەمارەکانیان بە عام گیراوە و چەوریەکی زۆری تیایە. بەڵێ ڕاستە پێویستە ڕۆیشتن بکەن لێیانی دڵیان زیا بێ بەڵام لەم حاڵەتانەیا. کەسەکان فەرقەکە توانای کەسەکانیش فەرقەکە تۆ ناکرێ بە یەکێ بڵێی تەمەنی ڕۆشتۆتە سەرەوە یان دڵی باش نییە پێی بڵێ ئەبێ وا لەسەر ئەوەنە ڕاکەی ئەبێ ئەوەنە ڕاکەی لیانی دڵی زیا بێت و کێشەیەکی تری بۆ دروست کا یانی بەڕاستی ئەمانە هەمووی پێویستی بە وردەکاریە بزانی چی ئەکەی جاری وایە کەسانێک لە ڕۆیشتنی جیازێکی treadmill ە ئەتوانین بڵێم بڵێم لە شەش بڕوا بۆ ئەو زۆر بێ کەسانێک هەیە لە دە ئەڕوا بۆ ئەو زۆر نییە. بەڕاستی لەبەر ئەوە دایمە هەمیشە ئێمە ئەڵێین بە پێی کەسەکان فەرقەکە کەسێک تا کەسێکی تر وە ڕێنمایی دکتۆر بەڕێزەکانیش. زۆر باشە دوو پرسیارەکەم ڕەنگە پەیوەست بێ بەیەکەوە یەکەمیان ئایا بەرگری لەش بە چەنێک یانی ئەم کەسە بەرگری لەش دروستەکە کاتێ وەرزشەکە؟ بۆ نموونە من ئەم هەفتەیە بچم بۆ وەرزش کردن یەکسەر چاوەڕێی ئەوە بم بەرگریەکی باشم بۆ پیا بێ ئەمە دروستە و دووەمیش ئەو کەسێک هەیە ئەڵێ من جوڵەم زۆرە باشە بۆی پێویست ناکا وەرزش بکەم ئەمە تەعویزی ئەوە ئەکاتەوە ئەو وەرزشە ئەکاتەوە کە نەیکات یان ئەوەتا ئەوە باوەڕێکی هەڵەیە. بەڵێ زۆر ڕاستە زۆر جار ئەو پرسیارانە ئەکرێ بەڕاستی بە تایبەتی بابەتی دووەمیان بەڵام من دایما هەمیشە ئەڵێم وەرزشێکی کەم بەردەوام زۆر زۆر باشترە لە وەرزشێکی زۆری کاتی و پچڕ پچڕی. ئێمە بینیومانە بە تایبەتی کە وەرزی هاوین یەتە پێشەوە هەمیشە ئەوەمان بینیوە هۆڵەکانمان زۆرە بێ پڕە بێ لە خەڵک بۆ وەرزش کردن لە دەرەوە لە پارکەکانە نازانم لە شوێنەکانی ترە بە گشتی خەڵکێکی زۆر ڕۆکاتە وەرزش کردن بەڵام کێشەکە ئەوەیە پچڕ پچڕە سەیرەکەی بەڵێ فەرقەکە ئیسفادەی لێکات بەڵام ئیسفادەکە کاتیە هەمیشە هەموو بحوساتەکان هەمیشە هەموو توێژینەوەکان باس لەوە ئەکەن ئەگەر کەمیش بێ بەردەوام بێت بۆ بگەی بەو ئامانجە بەردەوام جوڵەت هەبێ بەڵام ئەگەر تۆ بۆ کاتێکی کەم بەردەوام بیت بەڵێ لەو کاتەیا ئیسفادە ئەکەی بەڕاستی یانی بەڵام ئیسفادەکەی کەمە بۆ بەردەوام نیت ئەی دوایی ئەگەڕێیتەوە و خراپتریش. ئەمە لە لایەکەوە. لە لایەکی ترەوە تۆ ئەو کەسانە کە بەردەوام جەنابت وەکو باسی ئەکەی هەوڵەیەن مەسەلەن وەرزش بکەن و بەڵام کاتەکانیان وای لێ ئەکات نا یان هە ئەڵێ جوڵەم زۆرە یانی خۆم ڕۆژانە پێویست ناکا وەرزش بکەم. خۆی بابەتی وەرزش ڕێکخراوە. کە تۆ وەرزشێک ئەکەی بە ڕێکخراوی ئەیکەی، بە مەزبووتی ئەیکەی، بە کاتێکی بەردەوام ئەیکەی، بە پچڕ پچڕی نایکەی. کەسێک کە وەرزش ئەکا بۆ 45 دەقەیە، بۆ سەعاتێکە، بۆ چەنێکە بە پێی پێویستیەکانی خۆی، ئەبینی لێیانی دڵی بەرز ئەبێتەوە. بەڵام بۆ نموونە خانمە بەڕێزەکانیش زۆر جار ئەڵێن لە ماڵەوە ئێمە جووڵەمان زۆرە، بەردەوام هەڵەسووڕان. بەڵام هەڵسووڕانی پچڕ پچڕ کاتی لێیانی دڵ نەگاتە ئاستێکی زۆر بەرز، بۆ نمونە بگاتە لێیانی دڵ بگاتە 100 بگاتە 120 بۆی کالۆری بسوتێن و ئەبێ بەردەوامیش بێ ئەمە نیە لە ڕۆژانەدا. جار وایە جوڵەکانیشمان هەڵەیە یانی کێشەوەیە جوڵەیەکی دروست نیە. بەڵام جوڵەکانە بەردەوام نیە خانمێکمان هەیە بەداخەوە ئێستا خۆ لەناو خانمانا ئەوە نەماوە نانەکەن نازانم جلەشۆن هەمووی بووە بە کارەباییات بەڵام ئەگەر ئەوەش بێت تۆ کاتێکی کەمی ڕەنگە چارەکێ 20 دەقە شتێک بکات و ئەچێتە سەرەوە ئەچێتە سەربان یەتە خوارەوە دوای ئیسراحەتی بۆکە بەڕاستی ناچێتە ئەو بابەوە. باش ئەوە حەقیقەتە. باست لە لێدانی دڵ کرد لە کاتی وەرزشا وتت بڕواتە 100 120 بووی کە کالۆری بسووتێنێ سەرنجی ڕاکێشام بۆ پرسیارێک ئەگەر کەسێک وەرزش کا لەسەر ئامێرێکی ڕاکردن یا خۆی ڕابکا لە پارکێکا لە شوێنێکا لێدانی دڵ بگاتە چ ئاستێک ئەمە ترسناکە خەتەرە دەبێت سەردانی پزیشک کا بزانێت گرفتی هەیە یان نا چونکە من بینیومە کەسی وا هەیە لەسەر جیازی ڕاکردن ڕۆشتووە تەمەنی سەروو 40 ساڵ بووە 160 دڵی لێی یاوە ئایا ئەمە ڕاستە دروستە ئەمە؟ ڕاستە خۆی پێکهاتەی کەسەکان جیاوازە. جگە لەوە بابەتی لە کەسەکانیشا لە نێر و مێیا فەرقی هەیە. ئێمە ئەبێ ئاوا لێکی بەینەوە. ئێمە بینیومانە لێرە و لەوێ بۆ نمونە یاریزان هەبووە لێیانی دڵی لە جیهانی بووە، یاریزانی جیهانیش بووە لێیانی دڵی کەم بووە. وایان زانیوە مەسەلەن ئەمە سەحیەن تەواو نییە، باش نییە، تەندروستی تەواو نییە. یانی کەواتە پێکهاتەی کەسەکان جیاوازە لە کەسێکەوە بۆ کەسێکی تر. بەڵام ئێمە ئەگەر باسی ستاندار بکەین، لە ستاندارا تۆ ئەبێ لێیانی دڵت زیا بکا بۆی تەوژمی خوێن زۆر بێ دیارە جوڵە زیای کردوە لێیانی دڵ کاتێ زیا ئەکا کە جوڵە زیا بکا ئەگەر ئەمە نەبێت دیارە کێشەیەکی سەحی هەیە ئێمە کە باس لەوە ئەکەین بگاتە چەند کەسەکان تا کەسەکان فەرقەکە بەڕاستی تا چەند بەگشتی بەگشتی تۆ ئەگەر بەپێی ئەو توێژینەوانە کە بینیومانە و بیستومانە و خوێنومانەتەوە لێیانی دڵ لە 100 بۆ 120. کالۆری سووتان زیا ئەکا. ئەو کەسانی کە وەرزشەکەن بەرەو تەبعەن ئەمە لە وەرزشەکانە فەرقەکە کۆمەڵە وەرزشمان هەیە ئەچێتە نزیکی 160 و بەرەو سەریش بۆ تەوژمی یاریەکانیان فەرقی هەیە بۆ نمونە یاریزانێکی 100 مەتر کە ساحە و مەیدانەکە و گۆڕەپان و مەیدانە لە 100 مەترە ئەخیر قوەتی هەیە و هەناسەی ئەگرێت هەناسە نایە تا ئەچێتە ئەو سەر بە دڵنیایی پێویستی بەوەیە کە لێیانی دڵی زۆر زۆر بێ بۆیە ئەو ئامانجەی ئەوێ بگات. یاریزانێکی بۆ نمونە ماوە درێژ فەرقی ئەکا لەبەرئەوە کەسەکان فەرق ئەکا بەڵام بەگشتی ئەبێ لێیانی دڵ ئەوەنە لە تایمی خۆی زیا بکات بۆی بتوانی ئیسفادە لەوە بکەیت و جوڵەی خوێن زۆر بێت و زۆرترین خواردن و ئۆکسجین بچێ بۆ بەشەکانی لەش. باشە کاتێک وەرزشەکەین ئیعتیماد کەینە سەر وەرزشێک کە بۆنمە لە قاعەیەک ئاکرێ یان بۆنمونە لە ماڵەوە بێ هەندێک کەسمان هەیە بێجگە لەوەی کە ڕاهێنەری نییە لە ماڵەوە ڕەنگە لە یوتوبا هەندێک شت دووبارە بکاتەوە ئەمە چۆنە ئەم ڕێکخستنە ڕەنگە کەسێکیش بڵێ حەزەکەم بچم بۆ قاعە بەڵام توانام نەبێ هەم لە ڕووە مادیەکەی و هەمیش دوور بێ شوێنێکی نزیکم لێوە نەبێت ئەمە چۆن ڕێک بخەین؟ خۆی ئەتوانم بڵێم پرسیارەکەت وا لێ بکەم جیاوازی بکەم لە نێوان ماڵ و هۆڵەکانە لە نێوان شوێنە ڕێکخراوەکان و خۆت بیبەی بەڕێوە چونکە بەڕاستی ئێمە ئەزانین لە هەموو شوێنەکە وەرزش ئەکرێ و بیستوشمانە و بینیوشمانە و ئەتوانم بڵێم یوتوبیش ئەمڕۆ کە خەڵکێکی زۆر سەرەکاتە سەری ئەتوانم بڵێم مامۆستایەکی باشە بۆ کەسەکان بەڵام جیاوازیەکە لەمەیایە تۆ ئەجوائی قاعە و هۆڵە وەرزشیەکان فەرقی هەیە لەگەڵ ماڵەوە بەڕاستی ئێمە لە ناحیەی دەرونیەکەوە لێکی بێنە ئەبینین مونافەسەیەکی زۆر لە هۆڵە وەرزشیەکانا هەیە بۆ؟ لەبەرئەوەی یەکەم ئاوێنەیەکی باشی تیایە کە خۆت ئەبینی لە پاڵ ئەوەیا خەڵکانێ ئەبینی جوهد ئەکەن تۆژەت لە خۆتەوە دەفع ئەبی بۆی جوهد بکەی مودەڕیبی لێیە کە تەمرینەکانە بۆ ڕێک ئەکاتەوە و بۆ ڕوون ئەکاتەوە ئەم تەمرینە تایبەتە بە چی ئەمانە وای کردووە کە هۆڵەکان ئەتوانم بڵێم باشترە لە ماڵ و شوێنەکان بەڵام ماڵ و شوێنەکانیش ئیسفادەی زۆری هەیە بەڵام زیایەکەی لەوێ ئەو جوهدەی کە ئەیکەی دڵنیام لە زۆر کەسیشمان بیستوە لە ماڵەوە بەو جوهدە زۆرە نایکەی چونکە ئەجوائی ماڵ ئینسانەکان ڕەحم بە خۆیان ئەکەن خەمی خۆیان ئەخۆن ڕەنگە کە تۆزێ هیلاک بێتر نەیکا بەڵام لەوێ ئەگەر لەبەر خاتری خەڵکیش بێ ئەتوانێ بیکا. جا من بۆ پشتڕاستکردنەوەی قسەی جەنابت من ماوەیەک لە هۆڵی وەرزشی تەنها بۆ دابەزاندنی کێش یاریمە کرد دوای وتم باشە من بۆچی ئەم کاتەکە جارێ نائەگونجا یان ئەم پارەیە بم بەوە جیازێکی ڕاکردن ئەکڕم و جیازێکی پاسکیلەکە ئەکڕم و خۆم تەرتیبی ئەکەم وتیان کاکە مەکە پارەکەت خەسارەکەی وتم بەخوا زۆر جدیە بم وەڵا کڕیم بڕوام پێ بکە جاری وابوو سێ مانگ نەچوومەتە سەر جیازی ڕاکردنەکە. بەداخەوە لە زۆر ماڵا بینیومە کردویانە بە تەنافی جل. لە ماڵی ئێمە وایە. ئەوە لە ماڵی ئێمە وایە. لە زۆر ماڵا ئەوەمان بینیوە. لە ماڵی ئێمە وایە. بەداخەوە تر چونکە بەڕاستی خۆی فەرقەکە لە چیایە تۆ کە ئەچی بۆ جیم یانی ئێمە بابەتێکی دەروونی باس کەین ڕۆیشتنە نیەتەکەت هەیە ئەڵێی تازە کاتەکانی ترم تەرخان کردووە بۆ ئەم لەبەرئەوە ئەمە یەکەم شتە کە ئەڕۆیت کاتەکە بەکارێنی دووەم لەوێ ئەبینی هەمووی یەک ئیشەکە ڕاستە وەرزشەکە هیچی تر ناکە کەواتە تۆم خۆم مەشغوڵ ناکەی جیازەکە لەوێ دە تۆزێکی تر ئەچم نازانم چی ئەکەم دوای ئەو بەرنامەی تەلەفزیۆنە بێت ئەمانە دوای ئەو میوانە دوای ئەو چیە؟ دوای ئەوەش بەڕاستی زۆرینەی خەڵک کە لە ماڵەوە وەرزشەکە خۆ شتێکی زۆر باشە بەڵام ئەبینی بە دیار مۆبایلەکەیەوە ترێمێڵەکە یانی فەرقی هەیە بەڕاستی بابەتی دەرونی لە وەرزشا فەرقەکات و تەئسیر زیاترەکات کە تەرکیز ئەخەیتە سەر تەمرینەکان فەرقی هەیە لەگەڵ شوێنێکی گشتیا. پرسیارێکی دیکە کە گرنگە سترێس و دڵەڕاوکێ بێگومان ئێمە ئەزانین سترێس و دڵەڕاوکێ کاریگەری خراپی هەیە لەسەر سیستمی بەرگری جەستە تا چەند وەرزش دەبێتە هۆی ئەوەی کە سترێس و دڵەڕاوکێ لە تاکەکانا کەم بێتەوە بۆی دواجار تەندروستیەکی باش و سیستەمێکی بەرگری باشیان هەبێت. ڕاستە خۆی کێشەی ئەمڕۆی هەموو جیهان ئەتوانم بڵێم گەورەترین کێشە کێشەی سترێس و خەمۆکی و بابەتەکانی کێشە نەفسیەکانە بەڕاستی ئەم هەموو بابەتی دەرونیانە هەمووی وای کردووە کە سیستمی جەستە بەگشتی تێک بچێ. لە پاڵ ئەوەیا ئێمە دکتۆرە بەڕێزەکان بە تایبەتی دکتۆرە دەروونیەکان هانی زۆربەی نەخۆشەکانیان هەیەن کە بچن وەرزش بکەن. هۆکارەکەش چییە؟ دایمە ئەو کەسانی کە ئەچن بۆ وەرزش کردن ئەو کەسانی کە وەرزش ئەکەن ئەو تاقە سلبیانەی کە تیایانەیە، ئەو کێشە دەروونیانەی کە هەیانە لە وەرزشکردن و لە قاعەکەیا لە. ئاسنەکانە لە مەلەوانگەکانە بەتاڵی ئەکەنەوە. ئێمە لێرە و لەوێ بینیومانە جاری وایە کەسانێک یەن بۆ وەرزشکردن سەیرەکەی حاڵەتی نەفسی زۆر خراپ بەڵام هەر چۆنێ بێ هەر چۆنێ بێ تەمرینەکەی تەواوەکە کە ئەڕواتەوە کەسێکی ترە زۆری فەرقە چکە بۆ ئەبینی تاقە سلبیەکانی جسمی بەڕاستی بەتاڵ کردوتە لە وەرزشکردنە جگە لەوە ئێمە لێرە و لەوێ بینیومانە ئاوێنە لە هۆڵە وەرزشیەکانا هەیە کۆمەڵێ هۆکاری هەیە بەڵێ بەشێکیان ئیلاقەی بە تەرکیز و خۆبینین و ماسولکەکەتە ئەجوڵێ ناجوڵێ بەشێکی تری ئیلاقەی بە حب الظهورەوە هەیە ئیلاقەی بە نەفسیەتی خۆتەوە هەیە کەواتە تۆ کەسێکی هەیت ڕاست مرتاحە بی و قەناعەتە بە خۆتە ئیهتیمامە بە خۆت داوە. بۆیە لەم بابەتانەیا کۆمەڵێ هۆرمۆن هەیە لە جسمی ئینسانا وا ئەکات ئینسانەکە قەناعەتی بە خۆی هەبێ خۆی لا گرنگ بێ لەبەرئەوە دائیمەن ئێمە وتومانە دکتۆرە بەڕێزەکان عەینە شت ئەوە ئەڵێن کە وەرزش کردن بەشێکی باشە چارەسەرێکی زۆر باشە بۆچی بۆ حاڵەتی سترێس و نەفسی و وە بینیویشمانە وە ئیسفادەشیان زۆر لێکردوە و کەسانی زۆریشمان هەن لەو حاڵەتانەیا یەن هەرچەنە هاتنیان تۆزێک قورسە بەڵام هاتنیان تەرکردنیان ئاسان نابێت. باشە با لە کۆتاییا ئەو پرسیارە بکەم خواردن و خەو هەوڵمان نا کۆمەڵە پرسیار کەین کە پێشتر نەکرابێ لە تەوەرەکانی ترا بەڵام ئەمەش گرنگە لایەنی خواردن و خەو بۆ وەرزشوانێک تا چەندێ گرنگە و وە لەگەڵیشیا پێوەندی بە بەرگری جەستەوە لە هەردوو لایەنەکە. ڕاستە خۆی لە ڕاستیا ئەتوانم من هەمیشە ئەوەمان وتوو لە زۆربەی توێژینەوەکانیشا ئێمە باس لەوە کرێت و باس کراوە کە ئەتوانم بڵێم لە سا حەفتای جەستەی ئینسان پەیوەستە بە خواردنەوە لە سا 30 پەیوەستە بە وەرزشکردنەوە. کەواتە ئەمە دوو لایەنی زۆر زۆر بەقوەتن بە هیچ یەکێکیان تەکمیلە نابێت. ئێمە بینیومانە کەسانێک هەن وەرزش ناکەن بەڵام ڕێجیم ئەکەن. بۆ؟ ئیسفادەی لێ ئەکەن و بۆی ئەو لەش و لارەی کە ئەیانەوێت لەبەرئەوەی کاتیان نییە پێی بگەن. بەڵام وەرزشکردنەکە ئەم عەمەلیەیە سەریعەکە. لەبەرئەوە وەرزشکردن زەرورە بۆ ئەوەی تۆ بگەی بەو ئاستەی کە تۆ ئەتەوێ بۆ دابەزینە بۆ هەر بابەتێکی ترە پێی بگەی. لە پاڵ ئەوەیا وەرزش کردن کۆمەڵێ بابەتی تریشی ئیسفادەی لێ ئەکەی لە پاڵ خواردنەکەیا کە وەزن دابەزێنی تەقویە کردنی عەزەڵاتەکانتە ماسولکەکانە بەهێز ئەکەی ئەمە لە لایەکەوە لە لایەکی ترەوە خەو بەڕاستی ئێمە لێرەو لەوێ بینیومانە خوای گەورە پێنج فەرزی بۆ داناوین بێ هۆکار هیچ شتێک نەکراوە بەڕاستی بۆ نمونە نوێژی بەیانی بۆ داناوین کەواتە لە بەیانێکی زوو هەستی ئێمە هەموومان باوکان و براکان و کەسە گەورەکانمان و ئەمانە پرسیارمان کردووە یا بیستومانە کە ئەڵێن بۆ نمونە باوکانمان لە نوێژی خەوتنان تەواو بوون هاتوونەتەوە تۆزە دانیشتون و خەوتون زوو خەوتن کەواتە خەو پەیوەندیکی زۆر ئەساسە بەوەی کە ئینسانەکان جسمێکی تەندروستیان هەبێ. یانی من وەرزشیش بکەم خەوم ڕێک نەبێ یان خواردنم ڕێک نەبێ تەئسیریان هەیە لەسەر یەک؟ بە تەئکید ئەمڕۆ کێشەی گەورەی هەموو جیهان ئەوەیە خەڵک ناخەوێ، ئیشەکان کەوتوونەتە شەوان، خواردن کەوتۆتە شەوان، کە ئەمانە هەمووی هۆکارن بۆ ئەوەی جووڵە کەوتۆتە شەوان، کە شەوان جاران کاتی خەو و ئیسراحەت بوو. ڕاستە. زۆر بە کورتی کاتمان نەماوە هیچ کەمتر لە نیو دەقە. وەرزش تەمەنی هەیە یانی ئێستا خەڵک هەیە لە 63 ساڵی خانەنشین ئەبێ لە فەرمانگەیەک. وەرزش کاتێک کەسێک تەمەنی هەڵەکشێ خانە ئەبێ خانەنشین بێ لە وەرزشکردن یا تاو کاتەی ئەم گیانە ئەسپێرین وەرزشکردن بەردەوامە؟ خوای گەورە ئینسانەکانی وا دروست کردوە من هەمیشە ئەڵێم وەرزش کردن لە هەموو کاتەکانی تەمەنا پێویستە و زەرورە و بەردەوامە بەڵام بە پێی تەمەنەکان و بە پێی کاتەکان فەرق ئەکات لە مناڵێکەوە تاوەکو ئەو کەسەی ئەتوانێ جوڵە بکا. دەست خۆش بێت. سوپاس بۆ بەڕێز. زۆر بەڕێز کارزان داود ڕاهێنەری لەشجوانی و ماستەر لە بواری ڕاهێناندا سوپاس بۆ وتە جوانەکانت. بەخێربێی دووبارە.